خۆشەویستیم کردە شیعر کردمە دیاری بۆ گوڵی سوور ئەو باوەڕی بە من نەکرد بە عەشقی پاک و بێ سنوور وتی شیعرت ڕەش و ڕووتە ئەوین و جوانی تیا نییە وتم شیعری من ببیسە ئەو جۆرەی دەڵێی وا نییە. گەر خەمی گەل لێم گەڕێ دەستی لێ ئێخەم لابەرێ دەنگم دەرێ هەسم هەسێ بێتە سەرێ پێمە شیعری پر هەس و سۆز گشت ڕەنگێ سپی و سوور و بۆز مەلۆتکەی ملم گەر لاچێ دەڕوا لەسەر شێگرد و تۆز پێمە بەیتی ئەوینداری لە لە شیعری گریە و زاری پێمە شیعری حەز و هیوا جێژوانی کۆن و دڵداری گوێ بگرە تا کۆتایی بۆم نەڵێی کە تۆ لێم بێزاری داری شیعرم داری بەرە بەڕێ ژێر پێ و تاجی سەرە سەرە لەسەر داری بێ بەر بەرە لە ژێر داری بێ سەر بێ سەر و سەرمایە سەرە ئەو دەمێنێ هەتاکو سەر بێ سەرە لەسەر سێدارە دیارە بیسەریش لێی تارە هەتاکو سەرێ بمێنێ تۆوی بزە و خەم دەچێنێ چەشنی چینی چەوساوەیە چەقڵی چاوی ناباوەیە باب و برای پەژارەیە خوێنی گوڵی گەشاوەیە شێرن شێرن شاڵاو بۆ شەو ئەبەن ئەبنە مچۆرکی شەوە زەنگە سرتە ترسە بەزێنن ئەبنە سیخوڕمە بۆ سیخوڕ نەعرێن قوتکی پۆڵایە لەولاوەی دەرکەی داخراو لە بن و بن چەند دەردێنن گیرن گیرن بەڵام لە ژێر دەستن هەسن شعرم سەرچاوەیە هەسن بەڵام لیخن بوون بەلام وایە ئەم ماوەیە سپی پۆشن بەڵام تارن تارن کەچی دەنگیان نایە نایەنە بەر چرا چرا بێکەسن ڕوویان هەڵنایە شعرەکانم تاکو ئەوڕۆ گەورە بوون بێ نازی دایک بەڵام هیچیان بێ باوک نین ئەگەرچی گشتیان هەتیون وشە بە وشە و پیت بە پیت تێکەڵاوی تێکەڵاوی خوێناوی ڕشاوەی ژینن لە نێو ڕەشاوی ئێش و خەم هەتاکو ئەوڕۆ کوڵیون هەتاکو ئەوڕۆ کوڵیون. شیعرەکانم ئەگەرچی مۆن و ڕووگرژن، ئێسک سووکن، قافیەکانیان دەستکاورە، وشە بە وشە خۆڕسن. لە نێو دەسراوزەی سەر بێشکە و لە بەرە کوڵۆنجەی دایە و لە سووتوە سیگاری باوە سەمەر هاتوون. لە پەنا گوێی یار لە جێژواوم لە یەکەم ماچی ژێر باران لە ژێر میچ و بەر کولاوکە تینێک هاتووەتە نێو لەشیان. ناویان ناون لە بۆمە لێڵ و بەربەیان بە دەست نوێژی خۆشەویستی و بەجلێکی خەڵتاو لە خوێن بەنگیان داوە بە گوێیاندا لەسەر بەرماڵی نیشتمان شێرەکانم بۆ یەکێک دەبنە ژێر دەست و بۆ کەسانێکیش سەرۆکن منداڵی وڵاتی ڕۆژن بەڵام ڕۆژیان کەم بینیوە بۆی یەکجار واو خەمۆکن. ئەگەر خەمی نانم نەبێ قورسایی سەر شانم نەبێ کۆچی نێو شارانم نەبێ سفرەی هەژارانم نەبێ زڕڕەی زنجیرانم نەبێ ئاخم نەبێ داخم نەبێ بزەی قەڵاوی ڕووڕەش و مەرگی هەڵۆی شاخم نەبێ باش ئەزانم هاوار بکەم سەودا بکەم ڕۆحم لەگەڵ عیشقێکی پاک تاکو ئەبەد تا کۆتایی ببمە موریدی یاری چاک بمە مەجنون بمە فەرهاد بمە شەونم نم نم ڕۆحم وەکو دڵۆپ کە دەتکێتە سفری زەوی و ئامێزی خاک ئەگەر پێنووس بێتە دەستم تێبگا لە شیعر و هەڵبەستم ئیزنم بدات. ئیزنم بدات هانم بدات داد و دەردی دووری دێرینی نای نەیی بێ ناو و بێ نای نێو نەیزار بە گریە و زار لێواو لێو پڕ لە ناڵەی نەی بێ نای یانەی ژیان و ژان نێوان لێوان کە بڕاوە کە سووتاوە لە ناو چووە چ کورد چ کز لە نێو ستان چ نێستان چ گۆڕستان چ کوردستان ڕێگەم بدات هاوار دەکەم. ڕێگەم بدات هاوار دەکەم کەم کەم هەرچی کەم تیارە ڕوویان وەک شەو ڕسواو دەکەم ئەگەر تێنووس خۆی تەسلیم کا تاکو وشەی پیا هەڵبەستم ئەگەر خەمی چەرخی چەپ گەر چۆکی چریک نەچەمێنێ خەمی خشت و قوڕی دوو چەپ لە خەمیران نەمسووتێنێ دڵنیابن دڵنیابن پەنجەکەی پێچراو بە گیر و قایشی کێشان بە بەردی ڕەنگی زەردی ڕۆحی سەردی ئێش و دەردی ئارەقەی نێو چاوی جووتیار باسکی بەهێزی کرێکار دەبنە هاوار. دەبنە شێرێکی شێتی من بۆ گشت گوێیێ لە گۆی زێوی دێنە سەر زاو ئەگەر نێچیری خەم نەبم دوللە ئامێز و مەم نەبم سووتووی پەرواو نیشەم نەبم دووری زین لەگەڵ مەم نەبم دەنگ هەڵێنم سەر هەڵێنم هەم بنووسم هەم بخێنم دەممە خانی خانی خانان نەممە تۆز و گەردی بانان دەکەم وەسفی چاوی چیمەن وەسفی لێوی ئاڵی ئاڵا وەسفی باخی باخەڵی تۆ چۆن پەنجەم وەک مارتێی ئاڵا وەسفی گەردنی بێ گەردی وێنەی پەریاک لە تارا درا بەسەریا ئەگەر پەژارە لێم گەڕێ باسی پرچی پێچراو بکەم کە بۆ چریک بۆتە پەرچەم لە پێش چاوم لە پێش چاوم دەبێتە سەر دەبێتە چاو و سەرچاوە بۆ شیعری من گەر گریان نەگرێ بینی من خەمینان نەگرێ تینی من شیعرم لە جارشینی کۆڵبەر دەکات باسی ئەوینی من چاوەڕێ نابێ لەم مەدوا دایکم چیدی بۆ شینی من گەر خەم لادا دەست لێ ئێخەم هاوار دەکەم تۆوی شادی و پێکەنین و عەشق لە شیعرم ڕۆ دەکەم وا دەزانن شیعری تەڕ و شیعری حەز و دەست لەملان و خۆڕەخسان و نوری مانگ و بەرهەیوان و خۆرەتا و خوڕەی ئاو سەر شەقام و ژێر باران و گۆشەی ئاوایی و جێژوان و باوەشێکی ژێر نوری شەم هێدی و کەم کەم ماچی دوای مەستی و سیگاری سینە کێشی لەسەر سینەی حەسانەوەی تێکەڵاو بە ئارەقەی مەم. پرژۆڵی چاوی وەک پەیک و پەیکی تاڵ و تاڵی پرچ و پرچی خاو و خاوی لێو و لێوی ئاڵ و ئاڵان بە بەژنی لاو لاو و لاو و گەنجی بەڵەک چاو و چاوی مەست و وردە خاڵ و خاڵی مل و چاڵی چەنە کە چەندها ساڵە ئەسیرم لەو زیندانە لەو بەندەنە وا دەزانن نایانزانم وا بیرەکەن من بێگیانم بەڵام وانییە بزانە هەموو مڵکی شعری منن تێکەڵاوی هەستی منن بە زمانی دایک و بێگانە باسم کردوون هەرچی جوانیە تا ئەوڕۆ هەر هەموویان دۆستی منن گوڵی سوور پێشەوەی کە بێی مەڕۆ و بڕواونە لە شعرم تا بزانی چی تێدایە ساتێ گوێ بگرە بۆ دەنگم تا ببینی خەم و ئەوینی تۆ هەردەم تار و پۆی جەستەی بێ ڕۆحن نەخشی نگاورێکی سپی و نەکێشراون لە پەرتووکی ژیانمدا تاکو ئەوڕۆ و تا هەتایە. ڕۆژم شەوە و شەوم ڕۆژە چەپم ڕاستە ڕاستم چەپە لەسەر بە خوار و خوار بۆ سەر پشت و ڕووم هەردوو وەک یەکە یەکە بە یەکە یەک دانەن چ دوو چ سێ و چ چوار دانە جوان بڕوانە باش بیزانە وەگم چوار بەیتە کە کاتێ ڕۆحیان هەبێ لە گژ لاوە هەموو دەبن بە یەک دانە. بهێلانم گردە نشین دوور لە چاوانت گوڵەکەم گردە نشین لە سوچێکدا دانیشتووم دوور لە ڕووی تۆ دوور لە چاوانت دانیشتووم بەرۆکم گرتووە تۆ بۆ خەم گوڵەکەم دوور لە ڕووی تۆ بۆ خەم دادەدەم دوو ئەژنۆ کاکە خەمیش وەفای ماوە ئەویش وەک تۆ تەرکم ناکات وەفای ماوە پاشان عومرێک ئەم خەمە هەر با وەفایە ئەویش وەک تۆ ئەم خەمە هەر لە نێو دڵما جێ ماوەیە تەرکم ناکات با وەفایە جێ ماوەیە لە دڵ تەرکم ناکات با وەفایە جێ ماوەیە لە دڵ.